میوانداری زۆر بەڕێز دکتۆر دانیال سادیمان کردووە کە بەڕێزیان پسپۆری دەرونین. دکتۆر سڵاو لێ بێ. سڵاو بە تۆش. بەخێرات سەر چاو. سپاس. ئەنجامی زانکۆلاین ڕاگەیەنرا، هەموو ساڵێک ئەنجامەکان ڕادەگەیەندرێ، بۆ خوێندکارەکان بارێکی دەرونی تایبەت دروستەکە، چەند ڕۆژێکە تا ڕادێن لەگەڵ ئەو ژیانە نوێی کەی تر دەستنە ناوێەوە. لە ڕووی دەرونیەوە چۆن ئەم دۆخە هەڵدەسەنگێنی؟ زۆر سوپاس. من پسپۆری نەخۆشیە دەرونیەکانم و مامۆستای زانکۆم، پسپۆری دەرونی نیم. بۆ ئەوەی جوابی ئەمەت بەمەوە، هەموو گۆڕانکاریەک کە لە قۆناغێکەوە ئەچتە قۆناغێکی تر، کۆمەڵێک حاڵەتی دەرونی کە ئەبێتە هۆی ئەوەی کە emotion و ئەبێتە هۆی ئەوەی کە بیرکردنەوە و ئەبێتە هۆی ئەوەی کە هەڵسوکەوت و ئەبێتە ئەوەی کە ئیحساسەکانی ئینسانەکان بگۆڕێت. ئەمەش مەرحەلەیەکی زۆر حەساسە تیایە کە مەرحەلەیەکی زۆر هەستیارە کە تیایە قوتابیەک خوێندکارێک تا ئیسا لە مەرحەلەی ئیعدادیا بۆ ئینجا ئەڕواتە زانکۆ، ژیانێکی تازەیە. لەبەر ئەوە گۆڕانکارییەکان لێرە زۆرترن. بڕێک لەوەی کە خێزان زەختێک پەستانێک لەسەر کەسەکە دروستەکات، بڕێک لەوەی کە مامۆستاکان کە تۆ چوویتە زانکۆ ئەبێ دەرەجەکەت وابێ، ئەبێ ئەوە بێ، وا سەعی بکە، وا بخوێنەوە. ئەوە چەند ساڵێکی زۆریشە ئەم قوتابیە ئەم خوێندکارە سەعی ئەکات و نمرە بەدەسێنێت و لە دەستی ئەیات و یعنی شەو ڕۆژی کردوە بە یەک و ناڕەحەت ئەبێت لە پێناوی ئەوەی کە دەرەجەیەک بێنێ و لە ئەخیرا وا ئەزانێت کە ئەو ناو هاتنەوەیە مەسیری و وەکو چۆن ئەڵێت ئیتر مەسیری ژیانی ئەم ئەو ناو هاتنەوە تەحدیدی ئەکات. نازانێت چەنەها کەس هەیە کە لەوانەیە ئەسڵەن دەرەجەی کەمیشی هێنابێ، کۆلیژەکەی مەعهەدەکەی زۆر زۆر ئەوە بووبێت، نازانێت لەوانەیە زۆر زۆر سەرکەوتووتر بێت لەوەی کە دەرەجەیەکی زۆر و کۆلیژێکی بەرزیشی بۆ هاتووەتەوە. ئێستا ئێمە ڕۆژانە لە ژیانی خۆمانا ئەیبینین کە چەنەها کەس هەیە لەوانەیە ئەسڵەن هەر خوێنەواریشی نەبێت، لەوانەیە خوێنەوارێکی بەسیتیش هەبێت، زۆر زۆر سەرکەوتووە لە مامەڵەکردن لەگەڵ چواردەوری خۆیان، لە مامەڵەکردن و بەڕێوەبردنی خێزانێکی سەرکەوتوو بۆ خۆی، بەڕێوەبردنی خێزانێکی باش لە ناو کۆمەڵگایە، لە ناو یعنی لە هەموو شوێنێکە. کەسانێکیش هەیە بە پێچەوانەوە لەوانەیە دەرەجەیەکی زۆر بەرزیشی هێنابێ، کۆلیژێکی زۆر بەرزیش بەدەست هێنابێ، سەرکەوتوو نییە لە ژیانە، بەعکسەوە گیری خواردو بەدەست خۆیەوە، ژیانیش گیری خواردو بەدەستیەوە، خێزانیش گیری خواردو، کۆمەڵگاش گیری خواردو بەدەستیەوە. لەبەر ئەوە ئەو فکرەیە با لە مێشکی خۆمان دەرکەین، وابزانین کێو بۆ هاتەوە، چەنت هێنا، ئەوە تەحدیدی شەخسیەتی تۆکە. نەخێر وا نییە، تۆ شەخسیەتت دروست بووە ئینجا دەرەجەکەت هێناوە. چونکە لە 18 ساڵی ئیتر شەخسیەتی ئینسان، کەسایەتی ئینسان، personality ئینسان تەحدید ئەبێت، دروست ئەبێت. نەک وابزانی نەخێر شەخسیەتت وەختێ دروست ئەبێ چ کولیەیەک هێنا و چ دەرەجەیەکت هێنا. نابێ بەو شێوە بیرکەینەوە. واتە سەرکەوتنی ئینسانەکان نەبەستینەوە بەوەی کە لە چ کۆلێژ و بەشێک ناویان دێتەوە. بە تەئکید ئەمە خۆی کێشەکە ئەلێرەوە دەست پێ ئەکا، کاتێک کە تۆ مامۆستاکەی، مامۆستا تایبەتەکەی کە گرتوێتی، دایک و باوکی، خێزانەکەی، کەسوکارەکەی، ئەو فکرەیە ئەبەنە مێشکی ئەم خوێندکارە ئازیزە بەڕێزە کە وا ئەزانن ئیتر تۆ شەخسیەتی تۆ، تێڕوانینی ئێمە بۆ تۆ بە گوێرەی لە کوێ ناوە هاتۆتەوە، چەند دەرەجەو هێناوە. نا، ئەمە یعنی وەکو چۆن ڵێ ئینتیباعێکی impression ێکی غەڵەت لە لای تەلەبە دروستەکات، وا ئەزانێ ئیتر شخصیەتی ئەم و کەسایەتی ئەم بەندە بۆی چەنی هێنا و لە کوێ ناوی هاتەوە. نا، وا نییە. و ئێمە لە ڕۆژانەی خۆمانە ئەیبینین کەسانی سەرکەوتوو ئەبینین بە پێچەوانەوە دەرەجەی باشیشیان نەهێناوە و کۆلیژی باشیش بەدەستی وەری نەگرتوون و بەڵام زۆر زۆر سەرکەوتون لە ژیانە و کەسانێکن کە وەکو چۆن ئیحتیزایان پێکرێت و قودوەن و پێشەنگن لە کۆمەڵگایە. کەسانێکیش هەیە کە دەرەجەی زۆر بەرزی هێناوە، کۆلیژی زۆر بەرزیش بەدەستی هێناوە، بەڵام بە پێچەوانەوە سەیرەکەی خۆیشی بەدەست خۆیەوە، کۆمەڵگاش بەدەست ئەوە گیری خواردووە. باشە دکتۆر، پێت وا نییە مەسەلە ئەساسەوە سیستەمەکەی وای کردووە کە ئێمە دەرەنجامی ژیانی ئینسانێک، مرۆڤێک ببەستینەوە بە ئیمتحانێکەوە، تاقیکردنەوەیەکەوە لە پۆلی شەشدا، ئیتر بڵێین تۆ سەرکەوتووی یا سەرکەوتوو نیت، لەبەرەی لە ئیمتیحانی ئەم چەند کتێبەیە لە پۆلی شەشە ئەگەر نمرەی باش بێ یان کەم؟ بە تەئکید، بە تەئکید، یەعنی تۆ کەسانێک هەیە لەوانەیە. لە ئیبتیدایی و لە متەوەستە و لە هەموو مەراحیلەکانا دەرەجەی زۆر باشی هێنابێت، دوو ڕۆژ سێ ڕۆژ پێش ئیمتیحانەکە پێش تاقیکردنەوەکان عەمەلیاتێکی گەورەی کتوپڕی تووش ئەبێت، تەعزیەیەکی گەورەی ناڕەحەتی تووش ئەبێت، ئەو دەرەجەی بۆت نایە کە چەند ساڵە، یەعنی من بێم هەموو چەند ساڵی ئەم کەسە زەربی سفر کەم لەبەرئەوەی ئەو دەرەجەی نەهێناوە لەباتی ئەوەی 95 بێنێ 90 هێنا، لەباتی 90 بێنێ 85 هێنا، نە. فرە لایەنەیە کاکە ڕانکۆ فرە لایەنەیە یەک علاقی بە سیستمەکەەوە هەیە لەگەڵتان تۆ بێی مەسیری کەسێک ببەسیتەوە بەس بە ئەم ساڵەوە ئەوە هەڵەیە یعنی تۆ نابێ مەسیری کەسێک تهدید کەی بەس بە یەک ساڵی خوێندنەوە کە بریتە لە پۆلی دوانزەی علمی بێ ئەدەبی نابێت ئەمە غەڵەتە ئەمە هەڵەیە ئەبێ سیستمەکەش بە نەوعێکی لێ بکرێت کە یعنی کە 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 بە تەنها یەک ساڵ حساب نەبێ بۆ تهدیدی مستقبلی پاشە ڕۆژی کەسێک و لە کوێ وەرەگیرێ و لە کوێ وەرناگیرێ و چەند هێن و چەند نایەنێت ئەمە لایەنێکی لایەنێکی تری بریتە لە ئەو ئەو وەکو چۆنڵێت نەمەتەی کە کۆمەڵگا بەدەست تایەتی ئێستا دەرەجەی بەرزت هێنا کۆلیژی بەرز بەدەستی کۆلیژی بەرزی بەدەستێنا ئیشی باشت بەدەست بۆ ئەبێت و پارەی زۆرت دەسەکەوێت ئەها سلسلەکە چۆنە ئەم سلسلە ئەبێ وانەبێت ئەوەیشی کە لە 6 هەفتاکانە وەرەگیرێت 6 هەفتا یەناوە کۆلیژە نزمەکان وەریەگرێت معهد وەریەگرێت نابێت یعنی زۆری فەرق بێ لەگەڵ ئەوەی کە لە کۆلیژە پزیشکیەکان داوامەکات باش یعنی ئەمە ئەمەش نەمەتێکی زۆر زۆر هەڵەی کۆمەڵگایە کە وای کردو کۆلیژە پزیشکەکان دەرەجەیەکی بەرزی بوێ بە بۆنەی ئەوەی کە کۆلیژە پزیشکیەکان مەسەلەن سبەینێ دامەزراندنی مسەوگەرە، سبەینێ پارەکەی باشترە، نا. باشە دکتۆر زۆر جار یعنی شتێکم بۆ دروست بوو لەوەی کە وتت پارەی زۆر ئێمە زۆر جار لە event ەکانە لە لەسەر هەستی جیهانیش کە بۆ نمونە کارەکرێ بە تایبەت لای خۆمان ئەم ساڵانەی دوایی بۆ نمونە ئەو event انەی کە ئەکرێ بۆ خوێندکار یان ئەو کۆبوونەوە تەجەموعانەی کە دەکرێ بۆ خوێندکار بۆی نمونەی کەسانی سەرکەوتویان پیشان بەن ئەو کەسانە دێن قسەیان بۆ دەکەن کە بۆ نمونە ڕەنگە پارەیەکی زۆریان نەبێ خاوەن کارگە و کۆمپانیایەک بن. خۆی لە کۆلێژی پزیشکیە بەڵێ بەڵێ. ڕا قسە بۆ ئەکەن. یان لە کۆلێژی پزیشکی ئەو دێ نمونەی ئەوەی کە ئەم کەسێکی سەرکەوتووە گوایە ئەم قسە بۆ ئەوانی ترەکە هەر لە ئەساسەوە ئەمە بۆ خۆی هەڵە نییە ئەشێ تۆ پارەی زۆرێ بێ بەڵام کەسێکی فاشل بی بەڕاستی دوو لە ڕووی بینەران. بەڵێ بەڵێ بە تەئکید خۆی ناڵێم ئەبێ تێڕوانینەکە تێڕوانینی کۆمەڵگا و ئەو شێوازەی کە کۆمەڵگا لەسەری ئەڕوا بۆ تەوزیعی ئیشەکان ئەبێ ڕێککرێتەوە هەرچەنە ئێستا لەم چەند ساڵی ئەخیرەوە لەم چەند ساڵی ئەخیرەوە هەستەکەم گۆڕانکاریەک هەیە لەم ئیشەیە مەرج نییە ئەو کەسێک کە کۆلیژی نزمی دەستکە و ئیشی باشی بۆ نەبێت بە عکسەوە دەرکەوتو کە ئێستا کەسانێک هەیە مەعهەدە یا کۆلیژێکی ئەوەیە بەڵام زۆر سەرکەوتوو زۆر ناجیح زۆر ئەوەیە و ئەبێ بە پێشەنگ بە پێشەوا لە ناو کۆمەڵگایە یعنی خەڵکانێکی ژەیە کە کۆلیژی بەرزی بەدەست هێناوە بەڵام شەر نییە سەرکەوتوو بێت لەبەر ئەوە ئێمە ئێستا نەمەتی زانکۆ ئاوای لێ هاتووە و بەم شێوەیە خوێندن و خوێنەواری Lifelong Learning ە، ئەبێ هەتا هەتایە تۆ خەریکی فێربوون بی. من زۆر جار خۆم بە نیسبەتی خۆمەوە زۆر جار لە تەلەبەکەی خۆم زیاتر سەعی ئەکەم تا محازرەیە حازر ئەکەم تا مەسەلەن پرسیارێ دانێم تا ئەوە یعنی ئەوە نییە بڵێ من تەخەڕوجم کردوە لەبەرەوە نابێ ئیتر مەسەلەن سەعی بکەم و بخوێنمەوە ئەوانە جارێ ئیمڕۆ دەستگەشتن و گەشتن بە زانیاریەکان زۆر زۆر ئاسانتر بووە لە چاو جارانە ئەمە نقطە یەکەم. لە واقع ینی ئەوەی تۆ وتت گرنگ بوو بۆ من شتێکی وەبیرێنامەوە زۆر زارۆک و نوکتە باسەکرێ هەندێک لە دکتۆرەکانی زانکۆڵن باشە خۆی تر و دکتۆراتان هێنای تر بوو ئەخوێندنەوە بڕۆ پێشنگەکانی کتێب بڕۆ کتێبخانەکان بڕۆ شوێنەکانی دەستگەیشتن بە زانیاری بەداخەوە یانی کەمترین مامۆستای زانکۆی لێ بینی. بەداخەوە بەڵام ئەم ئەم ئەمەش هەر گۆڕاوە بە تایبەتی دوای ئەوەی کە سیستمی پیداگۆجی لە زانکۆیا بووە بە ئیجباری هەر مامۆستایەک کە وانە بڵێتەوە لە زانکۆیا ئەبێ پێش ئەوەی لە قەبی مامۆستایی بدرێتێ ئەبێ ئەو سیستمە پیاد یعنی ببینێ وەکو تەلەبەیەک بچێ بەشداری لەو سیستمە بکە کە شەش مانگێکە ئەویش ئەوەیە فێری ئەو نقطەی ئەکەن کە تۆ خوێندن و فێربوون، پرۆسەی فێربوون بەس تەنها بۆ ئەوە نیە دەرەجەکە بەدەست بێنیت. یعنی کەسانێک هەیە ئێستا وا ئەزانێ بەس شەشی تەواو، یعنی ئەوەی کە پێوترێ دوانزە، ئێستا دوانزەی عیلمی و ئەدەبی کە تەواو کرد ئیتر وا ئەزانێ خوێندن تەواو بوو. نەخێر، لەوە بەدوا خوێندن دەست پێ ئەکا، فێربوون دەست پێ ئەکا، پرۆسەی فێربوون دەست پێ ئەکا. ئەمە نوقتەیەکی زۆر زۆر گرنگە. نوقتەی دووهەم، ئەبێ ئەو سەقافەتە بڵاو بێتەوە کە ئێستا خۆشبەختانە خەریکە پیا بێت، ئەوەیە کە تۆ حەزت لە چ بوارێکە بڕۆرە ئەو بوارە، لەو بوارە بخوێنە. خەڵکانێک هەیە کۆلێژی پزیشکیان تەواو کردووە، ئینجا ئێستا ژەر ئەچنە ئەو بوارەی کە خۆیان حەزیان لێیەتی. خۆشبەختانە کاتی خۆی بە ئیجباری کەس و کار و دایک و باوکیان هاتوونەتە کۆلێژی پزیشکی، بەڵام دوایە کە تەخەڕوج ئەکات و ئەڕواتە ژیانی تایبەتی خۆی و دوورەکەوێتەوە لە هەیمەنەی ئەوان، سەیرەکەی ئەڕواتە ناو بوارەکەی کە خۆی ئیتر بواری بزنسە، بواری سیاسەتە، بواری مەسەلەن ئیقتیسادە، بواری هەر شتێکی ترە هەیە. سیاسەتە زۆر جار زۆربەیان یەنەوە بواری سیاسەت کار ئەکەن. هەشە بەڵێ بە تەئکید هەشیانە. مەسەلەن بۆ نمونە لە چ بوارێکا تۆ سەرکەوتوی بڕۆرە ئەو بوارە. باشە با ئەم سەقافەتە دابەزینە خوارەوە هەر لە بیدایەتەوە. ئێمە هەرچەنێکت هێنا، هەرچەنێکت هێنا، دەرەجەکەت هەرچەنێ بوو، بڕۆرە ئەو بوارەی کە خۆت ئەزانی سەرکەوتوی تایە. لەو بوارەی کە تۆ سەرکەوتوی تیا لەو بوارە بخوێنە، تەئکید بەرهەمت باشە بێت. لەو بوارە بخوێنە کە تۆ سەرکەوتوو نیت و حەزی لێ ناکەیت، یعنی دەرەجەکەش بەدەست بێنی، دیگرەکەش هەبێتە، بەڵام سبەینە هەر وازی لێ ئێنی یا کەسێکی فاشل دەرەچیت. باشە دکتۆر، یەکێکتر لەو دیاردانەی زۆر جار خوێندکارانەدا یعنی تووشی جۆرێک لە گرێی دەروونی ئەکەن، ئەویش دایک و باوک جاری وا هەیە یان کەسوکار، تۆ بۆ وەکو کوڕی فڵان نی، تۆ بۆ وەکو کچی فڵان نی، تۆ بۆ وەکو ئەوە، ئەویش وەکو تۆ وایە، یان بەقەد ئەویش ئەو بەقەد تۆشی بۆ نەکراوە، ببینێ ئەو لە کوێ ناوی هاتەوە تۆ لە کوێ ناوداتەوە. ئەم بەراوردکارییە ڕاستە بۆ ئینسان؟ ئەکرێ ئێمە هەموومان لە یەکتر بچین؟ خۆی مقارنەکردن لە هەر بوارێکا ئینسانەکان ئەبێ خۆیان بیکەن. لە هەندێ بوارە باشتر وایە تۆ خۆ مقارنەکەی بە کەسێک کە نەدارتر و نەبووتر و فەقیرتر و لە دواترە لە تۆ. لە هەندێ بواریشە کە نیازی سەرکەوتنت هەیە باشتر وایە قدوەیەک بۆ خۆت دانێ، پێشەنگێک بۆ خۆت دانێ بۆ ئەوە. بەڵام ئەوەی کە دایک و باوک و کەس و کار بێن ئیجباری کەن بەسەر تا بەسەر تەلەبەکەیانە، بەسەر مناڵەکەیانە، کوڕەکەیان کچەکەیان، کە بڵێن تۆش ئەبێ وەکو فلانکەس دەرەجەکە و ئاوا بێ، ئەبێ تۆش وەکو فلانکەس جلی ئاوا لەبەرکەی، ئەبێ تۆش وەکو فلانکەس لەو کۆلیژە بخوێنی لەو، ئەمە غەڵەتە. بۆ؟ چونکە هیچ دوو کەسێک نییە لەسەر عەرزا personality لە یەک بچێت، کەسێتی لە یەک بچێت. چۆن ئێمە ئەڵێین هیچ دوو نەخۆشیەکی دەروونی نییە کە باس لەوە کەن ئەڵێ فڵان کەس خەمۆکی هەبوو وەڵا چوم لە حەبەکەی ئەوم خوارد کەچی باش نەبووم پێی، ئەویش هەر خەمۆکی هەیە بۆ باشە پێی. ئێمە ئەڵێین هیچ دوو نەخۆشیەکی دەروونی نییە لە یەک بچێت و هیچ دوو کەسێتیەک نییە 100% لە یەک بچێت. تۆ نەیت قاڵبێک دانیت و مناڵەکەت بە زۆر بخەیتە ناو ئەو قاڵبەوە، ئەو بۆتەقەوە، بڵێی ئەو قاڵبە ئەبێت تۆ بچیتە ناوی، کاکە گیان جێی نابێتۆ تیایە، یان قاڵبەکە زۆر گەورەترە بە ئەم، یان ئەم گەورەترە لە قاڵبەکە. تۆ نەیت ئیجباری کەیت، کە وەختی ئیجبارت کرد لە ناوەچێت، ئەشکێت، ئەڕزێت، ئەمرێت، ئەفەوتێت. ئێستاش ڕۆژ نییە من خەڵکانێک نەبینم کە کوشتەی دەستی چین بە زۆر لە کاتێ لە ئیعدادیا بووە، کاتێک لە مەرحەلەی مراهیقەیا بووە، کاتێک کە لە بیستەکانی تەمەنیا بووە، دایکی یا باوکی بە زۆر ناردوێتی بۆ ئیشێک، ناردوێتی بۆ کولیەیەک، بە دەرەجەیەکیان پێ هێناوە، شکانویانە، مەسەلەن ئەوەیان پێ کردووە، بە زۆر یاویانە بەش و بە زۆر ژنیان پێ هێناوە، بە ئەها. ئێستاش خەریکی حەلکردنی ئەو گریانەین کە لەو تەمەنا بە زۆر ئەو ئیشەی پێکراوە. تێگەی؟ من ناڵێم لە نیزامی پەروەردەیا تۆ دەست شل کە با بە ئارەزووی خۆی ئەو چی ئەکا، چونکە ئەو تەجروبەی ژیانی نییە، ئەو لەوانەیە یعنی داهاتووی خۆی پێشی خۆی زۆر بە باشی بە وزوحی نەبینێت، ناڵێم نە بۆی ڕوونکەرەوە، بەڵام ئیجباریشی مەکە بەسەریا، فەرزی مەکە بەسەریا، قاڵبێک مەهێنە و ئەم بخەیتە ناوی. زۆر بەڕێز دکتۆر دانیال سادی پسپۆری نەخۆشیە دەروونیەکان سپاس دەکەم، سپاس بە بەشداریکردن لەگەڵمان، سپاس بۆ ئامادەبوونت، بەخێرایت سەرچاو.